بە ناوی خوای گەورە و میهرەبان. بەڕێزان ئامادەبووانی هێژا، سپاس بۆ ئامادەبوونتان، زۆر زۆر بەخێر بێن. بۆ من مایەی خۆشحاڵیە کە ئەمڕۆ بەردی بناغەی یەکەم پرۆژەی ویستگەی کارەبا بە وزەی خۆر لە هەولێر دادەنێین کە توانای بەرهەمهێنانی 25 مێگاوات کارەبای هەیە لە یەک کاتژمێردا. دەستخۆشی لە وەزارەتی کارەبا و کۆمپانیاکانی جێبەجێکار ی ئەم پرۆژە گرنگە دەکەم. هیوادارم ئەمە ببێتە سەرەتایەک بۆ ئەنجامدانی چەندین پرۆژەی هاوشێوە لە سەرجەم شارەکانی کوردستان. پێویستە زۆر گرنگی بە بەکارهێنانی وزەی خاوێن و ژینگە دۆست و جێگرەوە بدەین. ئێمە پشتیوانییەکی زۆری وەزارەتی کارەبامان کردووە بۆ ئەوەی چاکسازی لەم کەرتەدا بکەن تاکو بتوانن بە شێوەیەکی باشتر و شایستەتر خزمەتی هاوڵاتیانی هەرێمی کوردستان بکەن. لەم ڕووەوە جێگەی دەستخۆشیە کە وەزارەتی کارەبا دەستی بە پرۆسەی چاکسازی کردووە لە پێناو باشترکردنی ژێرخانی کارەبا و نەهێشتنی سەرپێچی و زێدەڕەوییەکان لەسەر ئەم کەرتە. هەروەها هەوڵی داوە لە ڕێگای بەکارهێنانی پێوەری زیرەک ڕێگە لە بەفیڕۆدانی کارەبا بگرێت و سەرەنجام کاتژمێرەکانی پێدانی کارەبا زیاتر بکات. بەڵام بێگومان کەرتی کارەبا پێویستی بە گەشەپێدانی زیاتر هەیە بۆ ئەوەی بە شێوەیەکی باشتر خزمەتی هاوڵاتیان بکات. لەم ڕوەوە پێویستە وەزارەتی کارەبا بە هاوکاری کەرتی تایبەت هەموو هەوڵێکی خۆیان بخەنە گەڕ و پلان و ئامادەکاری پێویست بکەن بۆ ئەوەی لە داهاتوودا بتوانرێت کارەبای بەردەوام بە هاوڵاتیان بدرێت. کە بۆ نمونە پێویستە یەکێک لە هەنگاوەکانیان بەکارهێنانی وزەی خۆر و سەرچاوەکانی دیکەی وزەی نوێبووەوە یاخود ئەوەی پێی دەڵێن Renewable Energy و ژینگەدۆست بێت. ئێمە دەرفەتی زۆرمان هەیە کە کەرتی کارەبا زۆر لە ئێستا باشتر بکەین بۆ ئەوەی زیاتر خزمەت بە هاوڵاتیان بکات، بەڵام لە هەمان کاتدا پێویستە هاوڵاتیانیش هاوکاری خۆیان و حکومەت بکەن، ئەویش لە ڕێگەی ڕێگەگرتن لە بەهەدەردانی کارەبا و کەمکردنەوەی زیاد بەکارهێنانی کارەبا و دانی ڕسوماتی کارەبا بە شێوەیەکی ڕێک و بەردەوام. بۆ ئەوەی حکومەتیش بتوانێت بەشێکی خەرجیە زۆرەکانی بە بەرهەمێنانی کارابا دابین بکات و کارەبا بە باشی بە هاوڵاتیان بدات، چونکە هاوڵاتیانی خۆشەویست دەبێ ئەوە بزانن کە ئەو کارەبای لەلایەن کەرتی گشتیەوە لەلایەن حکومەتەوە بە نرخێکی زۆر هەرزان پێیان دەدرێت زۆر کەمترە لە تێچووی بەرهەمهێنان و گواستنەوە و دابەشکردنی بەسەر هاوڵاتیاندا. حکومەت ساڵانە ملیۆنان دۆلار لەم بوارەدا خەرج دەکات کە دەکرێ ئەم بودجەیە زۆر کەم بکرێتەوە ئەگەر هاوڵاتیان هاوکاری حکومەت بکەن. هاوڵاتیانی بەڕێز دەزانن کە لەو ماوەی ڕابردوو ڕاستە ئێمە بەرهەمێنانی کارەبامان زیاد کردووە، بەڵام تاکو ئێستا وەکو پێویست نەمانتوانیوە 24 سەعات کارەبا دابین بکەین. ئەمەش هۆکاری زۆرە. یەکێک لە هۆکارەکان ئەوەیە کە پێویستی و بەکارهێنانی کارەبا لەو ماوەیەدا زۆر زیادی کردووە. ژمارەی دانیشتوانی هەرێمی کوردستان زیادیان کردووە، هەرچەندە ئێمە چەندین وێستگەی کارەبامان زیاد کردووە و بەرهەمێنانی کارەبامان زیاد کردووە، بەڵام نەیانتوانیوە ئەو پێداویستەی کە کوردستان هەیەتی دابین بکات. هەروەک گوتم هەم ژمارەی هاوڵاتیان زیادیان کردووە، هەم کارگە و کارخانەکان لە هەرێمی کوردستان زیادیان کردووە و پێویستی هاوڵاتیانیش یاخود بەکارهێنانی ئامێرەکانی کارەبایی بۆ ژیانی ڕۆژانەیان زیادیان کردووە. بۆ ئەوەی ئێمە بتوانین لێرەدا هاوکاری یەکتر بکەین، دەڵێم هاوکاری یەکتر بکەین، مەبەستم ئەوەیە هەم حکوومەت بتوانێت باشتر خزمەتگوزاری بە هاوڵاتیان بگەینێت، هەم هاوڵاتی بتوانن ئەرکەکەی خۆیان جێبەجێ بکەن. هەردوولامان ئەرکمان لەسەرە. حکومەتی هەرێم ئەرکی ئەوەیە خزمەتگوزاری باشتر بە هاوڵاتیان بگەینێت و هاوڵاتیانیش ئەرکیان ئەوەیە. کە بتوانن ئەو ڕسوماتەی دەکەوێتە سەریان، ئەو بەرپرسیارەتیەی دەکەوێتە سەریان، ئەو ئەرکە هاوبەشەی دەکەوێتە سەریان، ئەوانیش جێبەجێی بکەن. هاوڵاتیان خۆیان لەوانەیە ئەوانەی کە 24 ساعت کارەبان دەبێت یان پێویستیان پێیەتی و حکومەت ناتوانێت بۆیان دابین بکات، پەنا دەبەنە بەر موالیدە و ئەو بڕە پارەی کە پێویستە ئەبێ بە موالیدەکان بدەن. حکومەت بەرنامەی هەیە بەوەی کە بتوانێت بە ئەرکێکی کەمتر بە نرخێکی کەمتر ئەو کارەبا بۆ هاوڵاتیان دابین بکات کە 24 ساعتیش بێت بەو شێوەیە کە ئەگەر هاوڵاتیان ئەو ڕسوماتەی کە حکومەت داوای دەکات بیدەن و ئەو ئەرک و بەرپرسیارێتەی لەسەر شانیانە جێبەجێی بکەن، حکومەت دەتوانێت بەو شێوەیە ئەو کارەبایان بۆ دابین بکات بە مەرجێک هاوڵاتیانیش ڕسوماتی خۆیان بدەن بە حکومەت. ئەو پارەی دەیدەن بە موالیدەکان کەمتر لەوەش ئەگەر بدەن بە حکومەت دەتوانن خۆیان لە چەند سەرێشەیەک بە دوور بگرن. یەکێک لەوانە بۆ نموونە دەنگی موالیدە لە گەڕەکەکان لەوانەیە زۆر ناخۆش بێت یاخود بۆنی گازوایل. یا لەوانەیە چەندین کێشەی تر، نرخی کارەبا، ئەمانە هەمووی حکومەت دەتوانێت ڕێبکەوێت لەگەڵ کەرتی تایبەت ڕێبکەوێت لەگەڵ هاوڵاتی ڕێبکەوێت و بەو بەرنامانەی کە دامانڕشتووە حکومەتی هەرێم بتوانێت کارەبای 24 ساعەتی بە هاوڵاتیان بدات بە مەرجێک هاوڵاتیانیش خۆیان بە بەرپرس بزانن و ئەوانیش وەڵامدانەوەیان هەبێت بەرامبەر بەو ئەرک و خزمەتگوزاریانەی حکومەت. وێ من لێرە داوا لە هەموو هاوڵاتیان دەکەم کە ئەم حکومەتە بەی خۆیان بزانن و خۆیان بەشدار بزانن لە بەڕێوەبردنی حکومەت و بەشدار بن لە حکومڕانی. حکومەت شتێکی نامۆ نییە، شتێکی جیاواز نییە لە ئێوە، بەشێکە لە ئێوە. تەنیا ئەرکی حکومەت ئەوەیە خزمەتگوزاری بە ئێوە بگەینێت، ئێوەش ئەرکتانە هەم وڵاتی خۆتان بپارێزن، ژینگەی خۆتان بپارێزن و ئەوەی لەسەر هەردوو لامانە بتوانین هاوکاری یەکتر بکەین. من درێژ ناکەم، جارێکی تریش دەستخۆشی لە وەزارەتی کارەبا و کۆمپانیاکانی جێبەجێکاری ئەم پرۆژە گرنگە دەکەم و هیوادارم پرۆژەی کارەبا بە وزەی خۆر و وزەی نوێبووەوە و پاک و ژینگە دۆست زیاتر گەشە بکەن لە کوردستان. جارێکی تر دەستخۆشیتان لێ دەکەم، هیوادارم هەمیشە سەرکەوتوو بن و کوردستانیش هەر ئاوەدان بێت.